سڵاوتان لێبێ ئازیزەکانی هاوڕێمان زۆر دڵخۆشم لەگەڵ زیتەڵەی هاوڕێم دووبارە گەڕامەوە بۆ لاتان ئەمڕۆژ لەگەڵ زیتەڵەی هاوڕێمان و کۆمەڵە مناڵێکی جوان کە هاتوون بۆ لامان لە بەرنمەکەمانە کە پێمان خۆش بوو لەسەر وەرزی پاییز چەند پرسیارێک لەگەڵ مناڵەکان بکەین و هەروەها گفتوگۆیەکی زۆر خۆش بکەین پێکەوە بۆیە پێمان خۆشە ئێوەش بینەرمان بن با بچین بۆ لای زیتەڵش بزانین زیتەڵە چۆنە زیتەڵە چۆنی؟ سڵاو لە تۆ سڵاو لەم مناڵە ئازیزانە سڵاو لەو مناڵە ئازیزانەش کە لە ڕێی شاشەکەوە مان بینن چۆنی تەوار گیان من باشم زیتەڵە تۆ چۆنی باشی من باشم ئەگەر تۆ باش بی و ئەم مناڵە ئازیزانەش باش بن چۆنە مناڵەکان دەنگ و باستان چۆنە من زۆر دڵخۆشم لەبەر ئەوەی لەم پاییزی خەزانەیە پێکەوە بۆ خۆمان ئەم بەرنامە جوانە تۆمارەکەین وایە تەوار ڕاستە ئاتەوار بە شاعیر خۆشە ئەتوانی شعرێکمان بۆ بڵێ زیتەڵە دوای شعرێکتان بۆ ئەڵێم با بیری لێ بکەمەوە باشە دەی باشە ئەی چۆن زیتەڵی هاوڕێم با بڕۆین بۆ لای مناڵەکان بزانین ناویان چییە تەمەنیان چەنە لە پۆلی چەنن خۆشەوە بێ بیان ناسین و بزانین چیەکەن و چی ناکەن و کێن و کێنین وایە ڕاستە با لەمەوە دەست پێ بکەین چۆنی خۆ بناسێنە چۆنی ناو چییە؟ وێنە وێنە لە پۆلی چەنی؟ یەک. لە پۆلی یەکی دڵخۆشی ئەمڕۆچی بۆ قوتابخانە ئەمساڵ واتە دڵخۆشی چەندێک دڵخۆشی زۆر یان کەم زۆر هاوڕی تازە و ناسیوە زۆر باشە بیا بە هاوڕێکەی تریشە چۆنی باشم لە پۆلی چەنی سێ ئەی ناو چییە؟ لاریسا لاریسا باشە بیا بە هاوڕێکانی تریشتان بۆی کە ئەوانیش خۆیان بناسێنن. ئەی تۆ ناوت چییە؟ من ناوم سانە. سان! ئافەرین ناوێکی زۆر خۆشە سان واتە سانا وەنیە؟ نا. یەک شتە وایە؟ نا واتە پاشا. پاشا! ئافەرین پاشا سان پاشا هین سان بەڵێ. لە پۆلی چەنی؟ چوار. لە پۆلی چوار زۆر زۆر باشە ئەی نمرەکانت چۆنن باشن؟ وەڵا باشن بەس بیرکاری تۆزە خراپە. بۆ؟ کوڕە بیرکاری زۆر خۆشە ئەڵێ یەک کەرە یەک هەر یەک دوو کەرە دوو هەر دوو سێ کەرە سێ چەند؟ وتم بزانم مەزانم خۆمە موویە زانم من هەتاوەکو یانزەم لەبەرە. هەتاوەکو یانزە؟ بەڵێ. کوڕە زۆر زۆر باشە منیش ئاوا لە سەرەتاوە کەم مەزانی دوایی بوو بە زۆر زۆرتر زۆرتر وردە وردە بووی فێرەبی وایە؟ بەڵێ منیش نەمەزانی ئەجا فێر بووم. زۆر باشە ئەی ئەو هاوڕێی دواترمان ناوی چییە؟ من ناوم تینایە. تینا ئافرین تینا ناوێکی زۆر خۆشە تەوار وابزانم هاوڕێی تریشمان هەبووە کە ناوی تینا بێ وایە؟ ڕاستە ڕاستەکەی. با بزانین ئەم لە پۆلی چەنە؟ من لە پۆلی سێم. لە پۆلی سێ لە پۆلی سێ هەر بژیت سەرکەوتوو بیت. تینا بەڵێ تۆ حەزت لە چ وەرزشێکە چ یاریەکەکەی یان چ وەرزشێ زۆرەکەی؟ باسکت چی؟ باسکت پاسکیل؟ بەڵێ ئێ ئافەرین زۆر زۆر باشە پێویستە هەمووتان گرنگی بە وەرزش بان بۆی جەستەیەکی تەندروستان نەبێ باشە؟ باشە ئافەرین. زۆر باشە بیە بە هاوڕێکەی ترت تۆ ناو چییە؟ لاس. لاس لە پۆلی چەنی تۆ؟ شەش. لە پۆلی شەشی باشە تۆزێ باسی قوتابخانەمان بۆ بکە. قوتابخانە خۆشە و من لە بیرکاریە زۆر باشم. تۆ لە بیرکاریە باشی بە پێچەوانەی سانەوە کاتە توانی هاوکاری یەکتری بکەن تۆ و سان. وایە. وایە زیتەڵە؟ زۆر ڕاستە پێویستە مناڵان هاوکاری یەکتری بکەن ئەو کەسەی لەوانەیەکا باش نییە هاوکاری هاوڕێکی تری کا لەبەرئەوەی ڕەنگە ئەم هاوڕێیەشی لەوانەیەکا باش نەبێ هاوڕێکەی تری هاوکاری کا وایە تەوار گیان بە دڵنیایەوە ئەبێ ئێمە گیانی هاوکاریمان تیا بێ ئەبێ بەردەوام چاومان لە یەکتری بێ هاوکاری یەکتری کەین لە هەموو شتێکا. زۆر ڕاستە ئەی ئەزانی ئێستا ئێمە لە چ وەرزێکاین؟ پاییز وەرزی پاییز. لە وەرزی پاییزاین باشە وەرزی پاییز چی ئەگۆڕێ لە وەرزی پاییزە؟ سار دەکات سار دەکات لەگەڵ گیاکان وشکە زەر دەبن و دەکە زۆر باشە گەڵاکانی ژەوەرن وایە دواتریش چییە بێ؟ بارانە بارێ دواتر بەفر و بارانە بێ گیان کە خۆشە شێرە بەفرینە دروستەکەی بۆ لە وەرزی زستانە کە بەفرباری شێرە بەفرینە دروست ناکرێ؟ دروست ئەکرێ بەڵام ئەکەوێتە خوارەوە. ئێ ئەو ئەگەر بە تۆکمەیی کەواتە با دروستی کەی بێین بە ناکەوێتە مایکەکە خوارەوە. بێ بۆ هاوڕێمان با تۆزێ باسی شێرە بەفرینەمان بۆ بکە بێ بەسان دواتر یینە لای تۆش زیتەڵە ئەتوانی ئێستا پرسیارەکانی لێ بکەیتەوە. باشە ئێ، ناوی چی بوو؟ سان. سان؟ بەڵێ. باشە تۆ ئەزانی شێرە بەفرینە دروستکەی؟ بەڵێ. ئێ لوتەکەی چی بۆ دانێی لوتەکەی؟ گێزەر. گێزەر باشە ئێ گێزەر چ گیاندارێ زۆر حەزی لە گێزەرە؟ کەروێشک. کەروێشک ئێ ئەی گێزەر بۆچی باشە؟ بۆ بۆ چاو تیژکرد. چاو تیژەکە وایە بۆیە من کەروێشک قەت کەروێشکە بینیوە چاویلکەی لە چاوا بێ؟ نەخێر. ئەوەی ئەوەیە کە گێزەر زۆرە خوا. ئەی چۆن ئێ باشە ئەی ئەو هاوڕێی ترمان ناوی چی بە هاوڕێکەی ترمان بزانین ئەو ناوی چییە؟ ناو چییە؟ هاانە هاانە تۆ لە پۆلی چەنی؟ سێ سێ هەر بژیت تۆ چ وەرزێکە پێ خۆشە؟ پاییز پاییز بۆچی؟ لە بەرەی کەشەکە سارد دەبفێ سارد دەبێت. سارد دەبێت. ڕاستە. ئەی ئەبێ چی بکەین ئەگەر کەشەکە سارد بوو؟ ئەبێ قەمساڵە و شت لەبەر کەین، کڵاو و قەمساڵە. زۆر چاکە. ئەی تۆ خۆت ئامادە کردووە بۆی کە وردە وردە جلەکانێ جلی ئەستوورتر و گەرمتر بکەیتە ناو کەنتۆرەکەتەوە و دایبنێیت؟ بەڵێ. وات لێ کردووە؟ ئێ نا بەس بەرە بەرە تێدەیکەم. بەرە بەرە وردە وردە زۆر باشە. ئەی گۆرانییە زانی؟ بەڵێ. هاتی گۆرانیەکمان بۆ بڵێ. بەس گۆرانی ئینگلیزیە. باشە هاتی بزانین. Baby shark تورورو تورو baby shark تورورو baby shark mommy shark تورورو تورو mommy shark daddy shark تورورو تورو daddy shark تورورو تورو daddy shark shark granny shark تورورو granny shark تورورو تورو granny shark grandpa shark تورورو تورو grandpa shark تورورو تورو grandpa shark Let's go hunt تورورو تورو let's go hunt تورو تورو let's go hunt هەر بژیت ئافەرین یەک چەپڵەی بۆ لێ دەوار باشە زیتەڵەش لەبەری بووە دەوارە منیش هەموویم لەبەر بوو وایە ئاخر ئارە بوو تورورورورو زۆر باشە با بزانین ئەو هاوڕێی ترمان ناوی چییە؟ ناو ڕەهەندە. ڕەهەند؟ تۆ لە پۆلی چەنی؟ لە پێنج. لە پێنجی باشە بزانین تۆش دەزانی لە وەرزی پاییزا گۆڕانکاریەکان چین؟ لاس تۆزێکی بۆ باس کردین. گەڵاکان وشکە بن و ئەوەڕێن و ئێ سارد دەبێت و باران ئەبارێت دواتر. هەر بژیت زیتەڵەش پرسیاریە بزانم باشە پرسیارەکەی چییە؟ لە وەرزی پاییزا ڕەشەبا هەیە یان نییە؟ هەیە. ئێ کەواتە وەرزی پاییز بەوە ناسرێتەوە کە زۆرترین ڕەشەبای هەیە بۆیە ئەبێ ئێمە چی بکەین؟ ئاگاداری خۆمان بین بۆی تۆز و خۆڵ نەچێتە چاومانەوە و ئازارمان با باشە؟ ڕاستە. لە وەرزی پاییزا پێستەکانمان وشکە بێتەوە ئەقلیشێ بۆیە پێویستە ئێمە کە دەستمان شۆرد چی بکەین؟ وشکی بکەینەوە زۆر باشە شەوانیش پێش خەوتن ئەو شتانەی لێبین کرێمەکان ئەو شتانە بەڵێ بۆ ئەوەی پێستەکانمان وشک نەبێتەوە هەمیشە بە جوانی بمێنێتەوە نابێ یاری بە خۆڵیش بکەن ئەوەتان بیر نەچێ باشە ئافرین بۆ ئێوە ئەی هاوڕێکەی ترمان ناوی چییە؟ لیا لیا بەڵێ لیا تۆ لە پۆلی چەنی یەک لە پۆلی یەکی وەکو وێنە بەڵێ دڵخۆشی ئەم ساڵی بۆ قوتابخانە بەڵێ هاوڕێی تازە و ناسیوە تۆش بەڵێ باشە هەست چۆن بوو کە سەرەتا ڕۆشتی بۆ قوتابخانە و پێداویستەکانە کڕی و هاوڕێی تازە و ناسی و مامۆستاکانە بینی و زۆر خۆش بوو زۆر خۆش بوو چوانەیەکە زۆر حەز لێیە وێنە کێشان. وێنە کێشان منیش زۆر زۆرم پێ خۆشە ئەی ئەیزانی وێنە بکێشی؟ بەڵێ. چ ڕەنێکە زۆر حەز لێ؟ ڕەنگی پەمەیی. پەمەیی ئەی باشە ئەزانی گەڵا بکێشیت؟ بەڵێ. گەڵای پایز تۆ بڵێی چۆنایی بێ ئەتوانی بیکێشی چەند شێوەیەکی جیاوازی هەیە تۆ ئەگەر گەڵایەکی پایز بکێشی چ ڕەنیەکەیت؟ زەرد، قاوەیی، سوور. پەمەیی. پەمەیی، پەمەییەکەیت؟ یان سەوز. باشە تەوار باش با پرسیارێکی تری لێ بکەین باشە جیاوازی نێوان وەرزی بەهار لەگەڵ وەرزی پاییز چییە لە ڕووی ڕەنگەوە وەرزی بەهار دەشت و دەر و. ئەو شتانە چ ڕەنگە؟ ها؟ چ ڕەنە؟ ئەها کە گەڵا تازە دەرەچێ چ ڕەنگە؟ وتی سەوزی تەوزانی. سەوز ئافەرین زۆر باشە ئەی لە وەرزی پاییزا کە گەڵاکە ئیتر ئەها پیرە سێرکە بێ گەڵاکانی توانای ئێرە. ژیانی نامێنێ بێ بە چ ڕەنگێ؟ زەرد. زەرد هەر بژیت. ئافەرین کەواتە جیاوازی نێوان بەهار و پاییز ئەوەیە ڕەنگی بەهار ڕەنگەکان هەمووی هەیە گوڵەکان ڕەنگیان هەیە گەڵاکان ڕەنگی خۆیان هەیە کە سەوزە زۆر ڕاستە. گوڵەکان سوور پەمەیی زەرد هەموو گوڵێکی هەموو ڕەنگێکی تیا وەرزی بەهاریش هیچ ڕەنگێ نامێنێ هەمووی بەرەو لە ناوچوونە چێ وردە وردە هەمووی ئەبێ بەرەو بە وشکی زەرد ئەچێ. وایە وەرزی بەڵێ. پاییزیش وایە ئەی چۆن زۆر چاکە کاتە با بچینە لای هاوڕێکی ترمان ناو چییە؟ ئەم ئارشامە. ئارشام ئارشام واتای چییە؟ واتا بەهێز. واتا بەهێز تۆ بەهێزی؟ بەڵێ. هەر بژیت ئادەی بە عەزەڵاتەکانم ببینم. باشە پۆلی چەنی؟ سێ. سێ هەر بژیت تۆ چەندێک دڵخۆشی کە ئەمڕۆ هاتی بۆ لای من و زیتەڵە و کۆمەڵێ مناڵی تری هاوڕێت ناسیوە؟ زۆر زۆر دڵخۆشم. باشە. هۆی تریش کە هاتوومەتە ناو ئەم بەرنامەیەوە زۆر زۆر دڵم خۆشە. هەر بژیت. وەش مەکتەبیشم زۆر حەز لێیە. بەڕاستە؟ زۆر. هەر بژیت منیش زۆر زۆرم حەز لە مەکتەب بوو لە تەمەنی تۆیە. بەو شێوەی تۆ ئەمن زۆر زۆرم حەز لێیە. باشە پێم بڵێ تۆ مەتەڵێ نوکتەیە گۆرانیە شتێکە توانی پێمان بڵێی پێشکەشمان کەیت؟ جارێ وەڵا نازانم. جارێ باشە دەی دوای بیری لێکەرەوە باشە؟ باش. زۆر چاکە بێ بەم هاوڕێمان چۆنی؟ باشم. ناو چییە؟ دیە. دیە دیە تۆ زیتەڵەی هاوڕێ مەناسی؟ ئەی چۆن؟ پێشتر لە کوێ بینیتە؟ یوتوب. بەڕاستە؟ بەڵێ. چەند کەس یوتوبەکەی ئێمەی بینیوە با دەزەڵ بڕێ زۆر باشە باشە تۆ سوودی وەرگتووە لەو یوتوبەی مناڵان بەڵێ زۆر شت فێر بووم ڕەوشتی جوان هەر بژیت. دڵخۆش بووم بە ڤیدیۆکان هەر زۆر شتی خۆشی بژیت. تیا بووە زۆر زۆر دڵخۆشین ئێمەش کە بەو شێوەیە سوودی بینیوە و دڵخۆش بوویت ئێمەش ئامانجمان ئەوەیە کە ئێوە سوود ببین و دڵخۆش بن وایە زیتەڵە زۆر ڕاستە وایە باشە تەوار بەڵێ. با شتێکیان بیر بێنینەوە لەبەرئەوەی ئەمە سەرەتای ساڵی نوێی خوێندنە ئەمساڵ جیاوازە لە ساڵەکانی تر پار و پێرار و ئەمانە بەهۆی هەبوونی ڤایرۆسی کۆرۆناوە خوێندن زۆر نەبوو وایە ڕاستە ئەمساڵ جیاواز لە ساڵەکانی پێشوو بەو هیواین کە خوێندن بە تەواوەتی هەبێ مناڵان تووشی هیچ نەخۆشیەک نەبن جگە لەوە ئەمساڵیش بەردەوام نەخۆشیەکە هەیە ئەبێ بیرمان نەچێ مناڵەکان ئێمە خۆپارێزی ڕەچاو بکەین بە گوێ ڕێنمایەکانی تەندروستی بکەین ئەبێ کە چوین بۆ قوتابخانە چیمان پێ بێ؟ جگە لەوە هاوی کێکی بەدەمتەوە ماسک ئافرین دواتر کە چوون بۆ دەشۆرەکان دەستان پاک پشۆن هەروەها ئافەرین و لەگەڵ ئەوشا دەبی ئەو شتە تایبەت بە پاکەرەوانە خۆیان هەمووی هەبێ. بەکاربێنین ئەو مادانەی کە پاکەرەوەن ئەوانە هەمووی بەکاربێنین زۆر نزیک نەبینەوە لە هاوڕێکانمان دەست لە کەلوپەلەکان نەین بەڵێ. بۆ ئەوەی کە تووشی ڤایرۆسی کۆرۆنا نەبین و تووشی هیچ نەخۆشیێکی تر نەبین باشە زۆر چاکە کاتە مایکەکە بیە بۆ هاوڕێمان بزانین ئەڵێ چی لە مەکتەبیش دەرزی تازە هاتووە ناوی بەهای کۆمەڵایەتیەکانە. بەهای کۆمەڵایەتیەکان باسی چیە کا توانی تۆزێ بۆمان باس کەی لە با ئەمانیش مناڵیەوە بزانن. باسی ڕۆزاکە تاکو لە زانکۆ تەواوەکەی جامیعە تەواوەکەی تاکو ئەوێ باسی ئەوانە ئەکا تاکو ئاقڵ بیت و ڕەوشتت جوان بێت و ئەوانە زۆر باشە پێ خۆش کەواتە بێت. کەواتە تۆ سوودی وەرگرتووە لەو من وانەیە. جارم ئێستا خۆم دەرساکەم نەخوێندووە تا ئێستا. نەخوێنوە ئەی لە پۆلی چەنە ئەتوانی بیخوێنیت؟ هەر لە یەکەوە تاکو یانزە بزانم ئەتوانیت. زۆر باشە کەواتە مناڵەکان ئێوەش بەها بدەن بۆ وانانە باشە هەر بژیت بزانین لاسەڵێ چی بێ بەلاس ئەو بەهای کۆمەڵایەتیە ئەگە مشکلەیەکیشە هەبووە توانی لای ئەو باسیکەی. زۆر باشە کەواتە ئەگەر گرفتێ شتێکتان هەبوو ئەتوانن بە مامۆستای ئەو بابەتە بڵێن وایە؟ بەڵێ. جاری وایە لە قوتابخانە تووشی گرفتێکە بن یان لەگەڵ هاوڕێکەتە یان هەچ کێشەیەک بێ ئەتوانن بۆ بڵێن بۆی کە هاوکاریتان بکە تۆ سوودی بینیوە؟ بەڵێ. چوی بۆ لایان هاوکاریان کردوویت؟ بەڵێ. باشە تەلەبەیەکمان زۆر هار و هاجە ئیتر هەمومان ها پێمان وت کە ئەو شتەکانی چاکە ئیتر ئێستا باشترە. زۆر باشە کەواتە تۆ هاوکاری هاوڕێکت کردووە بۆ ئەوی کە باشتر بێت بەڵێ. هەر بژیت. زیتەڵەی هاوڕێم ئاگات لێ مناڵەکان ئەڵێن چی؟ بەڵێ بەڵێ زۆر بە باشی گوێم بۆ شل کردوون بۆیە نامەوێ هیچ شتێک بڵێم تەوار مناڵی ئێستا زۆر ژیرە زۆر سوپاس بۆ خوا خۆشیان هەوڵێن کێشەکانی خۆیان چارەسەر بکات و نەگاتەوە بەدەم مامۆسایان و ئیدارە و ئەو شتانە ئەزانی بۆ ڕاستە لەبەرەوەی خۆش نییە هاوڕێیەک هارە هاریەکە تۆ یەکسەر ڕاکەی بە مامۆسا بڵێ فلان کەس هاریەکە فلان کەس پەنجەی کرد بە لوتیا فلان کەس باوێشکیە فلان کەس ئاوی خواردەوە وایە ئێمە نابێ سکاڵا لە یەکتری بکەین ئەبێ ئێمە لە ناو خۆمانە کێشەکانمان چارەسەرکەین بۆ ئەوەی مامۆسا لێمان بێزار نەبێ مامۆسا گرنگی با بە وانەکان ئەو بابەتانەی کە ئەرکی سەر شانیەتی ئێمەش پێویستە خۆمان چاکەین ئەبێ لە قوتابخانە ڕێزی مامۆساکەمان بگرین ئەبێ گوێ لە مامۆساکەمان بگرین ئەبێ کتێب و پەرتوو کوشتی خۆمان پێبێ ڕێز لە یاساکانی ناو پۆل بگرین تەوار بەڵێ بۆچی لە یاساکانی ناو پۆلیان بۆ باس ناکەی زۆر باشە یاساکانی ناو پۆلتان بۆ باسکەم دواتریش پرسیارتان لە یەکەم گوێگرن یەکێک لە یاساکانی ناو پۆل ئەوەیە کە ئەبێ بێدەنگ بی واتە کە کاتێک مامۆستا وانەکەی بۆ باس کردن نابێ قسە بکەن لەگەڵ هاوڕێکانتانە یان مەشغوڵ بن باشە ئەمە یاسا یەکەممان یاسایەکی ترمان کاتێک پرسیارە هەبوو لە مامۆستاکە پێویستە چی بکەی؟ دەست هەڵبڕیت زۆر باشە یاخود ئەگەر ویستی ئاو بخۆیتەوە یان بچیتە دەرەوە یان پێویستی بە شوێنێک بوو دووبارە ئەبێت دەست هەڵبڕیت و داوای یارمەتی بکەیت لە مامۆستاکە یاخود ئەگەر وانەیەک تێنەگەیشتی مامۆستا بۆی باس کردی ئەتوانی بە مامۆستاکەت بڵێی دووبارەم بۆ بکەرەوە تێناگەم هاوکاریم کە کیتر یاسای ترەزانێ منیش یاسای بڵێم باشە زیتەوە هەروەها پێویستە ڕێز لە کەلوپەلەکانی ناو پۆل و قوتابخانە بگرین ڕاستە ئەتوانی زیاتر بۆمان ڕوونکەیتەوە زیتەڵە؟ بۆ نمونە ئەو کورسی کە لەسەری دانیشی ئەوە موڵکی گشتیە واتە هی هەمومانە هی تەنیا یەک کەس نییە بۆیە پێویستە ئێمە نێڵین بشکێ نێڵین خراپ بێ لەبەرەوەی ساڵێکی تر ئێمە خوشک و براکانی ئێمە هاوڕێکانی ئێمە یەنە سەر و کورسێ و لەوێ دانیشن بۆ نمونە ئەگەر شتێک لەسەر زەویەکە کەوت ئێمە کۆیکەینەوە بیکەینە ئەو جێگای کە تایبەتە بە خۆڵ ناوی خۆڵەکان بەڵێ سەبەتەی خۆڵ یان پەنجەرەی پۆلەکان نەشکێنین دیوارەکان شتەکانی بە باشی بیێڵینەوە بۆ ئەوەی قوتابخانەکە سوودی لێ بینێ و مناڵی دوای ئێمەش بێنە ئەو جێگای و سوودی لێ ببینن. زۆر ڕاستە و زیتەڵە من کاتێک لە تەمەنی ئەمانا بووم دوای قوتابخانە جاری وایە لەگەڵ مامۆستای وێنەکەما کە پێویستی بە هاوکاری ئێمە بوو چەند وەڕقە و کاغەزێک بڵاو بۆ لەسەر زەوێکە کۆمانە کردەوە لەگەڵ مامۆستایە یاخود لەگەڵ پاکەرەوەکانی ئەوێ کە هاوکاری ئێمەیانە کرد ئێمەش دواتر هاوکاری ئەوانمان ئەکرد و پێکەوە ئیشەکانمانە کرد بۆ ئەوەی کە ئەوانیش زووتر بڕۆنەوە ئێوەش دەتوانن کاتێک کە شتێک ئەخۆن یاد شتێک بەکارێنن بیکەنە ناو سەلەی خۆڵەکان نەیخەنە زەوێکەوە باشە بابزانین ئەم هاوڕێمان ئێوە چی بڵێ مایکەکە بەکێیە فەرموو ئەو وەرزشی کە ما حەزم لێ باشە دەی تۆزێکمان بۆ باس من حەزم لە باسکەیە خۆشم یاریزانی باسکەم دوو ساڵە یاریەکەم بتوڵەشم کردووە هەر بژیت من تۆزێ پرسیاری وەرزشی ئەتوانم لێو بکەم؟ بەڵێ. تۆ تۆپی ژمارە چەند بەکارێنی؟ حەوت ئێکس. حەوت ئێکس. کەواتە تۆپەکان بەپێی تەمەنەکان ئەگۆڕێت وایە؟ ئەگەر تۆزێ بچیتە ئەگەر تازە بیت تۆپەکە و ئەبێت تۆپی پێنج تێنێ ئەگەر یانی ساڵێ لێوە بی تۆپی شەش ئەگەر یانی یاریزان بی تۆپی حەوتیش ئەتوانی بەکاربێنی. هەر بژیت ئەی ڕاهێنانەکەی لە ماڵەوە؟ خۆم تۆپێکم هەبوو بەس تەقی چکە تەقی جا security یەکانیش نایاڵن زۆر کەمم کرد بەڵێ جێگەی تایبەتان نییە بە یاری باسکە ئێوە منیش ویستم هەردوو گۆڵیان هەیە هەردوو گۆڵی ئەی لە قوتابخانە قوتابخانەی ئەهلی بەزی هەمانە بەس وەیە ئەڵێن باسکە بەس من و کوڕێکی تر لە پۆلەکەمان ئەیزانێ. ئێ ئەتوانن داوا لە کارگێڕی قوتابخانەکەتان بکەن لە لە بەڕێوەبەر و یاریدەدەرەکەتان بڵێن یاری باسکەش یاریەکی زۆر گرنگە. پێویستە ئێوەش گرنگی بەو وەرزشە بەن، ئێوەش ئەتوانن هاوکاری مناڵەکانی تر بکەن ئەوانەی کە لە باسکە نازانن بۆ ئەوەی باسکە لە قوتابخانەکەتان بێ بە وەرزشێکی باش و بەرەو پێش بچێ باشە؟ بەڵێ. زۆر ئافەرین بۆ ڕاستە. تۆ. ئەی ئەتوانی تۆزێ سوودی باسکەمان بۆ باسکەی سوودەکانی چییە؟ یەکەم باز بەرزەکات ئێ. تەمرینی هەیە خۆی تۆپەکە ئەموو ها سەلەکە ئەیکێشی پیایە ئینجا ئەبێت تۆپەکە بگریتەوە باز هەڵێ بە تا چەندێ توانی و ئینجا بیگریتەوە ینی نەیگریتەوە داتەنیشێن. زۆر چاکە. ئەی ڕاساڵێن باڵاو زۆر بەرزە بێ وەکو من. بەڵێ بەس تۆ ئەیەوێت یعنی نابێ یعنی یەک ساڵ لێ بی هەر باڵۆ زۆ زۆ بەرز ناکە. کەواتە بێ بەردەوام بیت هەموو وەرزشەکان بە دڵنیاییەوە لەگەڵ یا ماسولکەکانت بەهێزەکات خۆ و خواردن ڕێکەکاتەوە زووتر ئەخەویت وایە؟ هەموو هەموو جارێ باسکەمە بێ ئێمەوە ئەخەوم. ئاستی بیرکردنەوەشە بەهێزەکە. ڕاستە زیتەڵی هاوڕێم بە دڵنیاییەوە چ هاوڕێکی ترمان بەشدارە لەو خولانەیە هەرچەنە ئیستا کاتی قوتابخانەیە خولەکان تۆ دابڕاوی لاس یانی چۆن؟ باسکەکە بەردەوامی لەو خولە؟ بەڵێ بەیانی هەمە. کەواتە بە ئا لە کاتی پشووە هەتە؟ بەڵێ جارێ. زۆر چاکە ئەی ڕێگری نەکردووە لە خوێندنەکە و؟ واتە خوێندنەکەی خۆتەکەیت و دواتر ئەچی بۆ خولەکان؟ بەڵێ ئەگەر ڕۆژێ مەجالم نەبێ ناچم. هەر بژی. ئەگەر نیوەڕوان بم ناچم. کەواتە کاتەکانت بە یەکسانی دابەش کردووە. بەڵێ خۆی ئەگە بەیانیان بم هەم ئێمە دوو کاتمان هەیە گەورەکان یەک و نیو بۆ سێ و نیو بەس ئێمە سێ و نیو بۆ پێنج. زۆر هەر باشە. بژیت با بزانین ئەم هاوڕێمان ئێوێ چی بڵێ مایکەکەمان بیتێ بیە بە هاوڕێکانی تر بۆی دەست خۆش. با ئەم لە پێشا قسە بکە دوای تری یەم بۆ لای تۆ. ئەگەر ڕێز لە دایک و باوکمان نەگرین ئەوە ڕێزیش ناتوانین لە هاوڕکانمان بگرین ناتوانین لە خۆشمانیش بیگرین زۆر ڕاستە کەواتە زۆر پێویستە کە ڕێز لە دایک و باوکمان لە کەسانی گەورەتر لە خۆمان واتە مامۆستا و خێزانەکانمان بگرین بۆ ئەوەی کە ڕێز لە خۆشمان بگرین بە دڵنیاییەوە وایە کاتێک کە تۆ ڕێز لە یەکێک ئەگری واتە ڕێز لە خۆش دەگری. باشە توانی پێمان بڵێی تۆ چۆن ڕێز لە دایک و باوک دەگری واتە بە گوێیان نەکەی دڵیان ناشکێنی چی ترەکەیت؟ من قەت بە گوێیان ناکەم دڵگرانیشیان بە گوێیان ناکەی یان بە گویانەکەی بە گویانەکەم گویانەکەم زۆر باشە ئاخر لی تێکچوو ئێ بەس بە گوێیانەکەی و دڵگرانیان ناکەی هەر بژیت کاتێک کە پێت ئەمەوێ ئەوان ئەمە ئەمەوێ ئەوان دڵخۆش بن. هەر بژی زۆر زۆر باشە چەند ئاقڵە ئەم هاوڕێیەمان باشە کە پێت ئەڵێن زوو بخەوە زووە خەویت؟ بەڵێ. ناڕۆی دواتر بە دزیەوە سێری تابلێت و مۆبایل کەی یان نەخەوی؟ وەڵا منت کاتێ پێم بڵێن بخەوە یەکسەر ئەخەوم. هەر بژیت ئەبێ وابێ بەو شێوەیە بێ با بزانین ئەم هاوڕێی ترمان ئەڵێ چی دەست خۆش. منیش وەک کوڕە حەزم لە باسکێ بەڵام کەم زیاتر حەزم لە دوگۆڵیە دوگۆڵیش ئەوەی خۆشە کە لە قاستە تۆپێک دوای ئەیجوڵێنی بۆی نێڵی تۆپەکە لێبسەنێ ئەوەشی خۆشە قاچە خێراکە زۆر ڕاستە کاتە چەند سوودێکی تری هەیە بابزانین زیتەڵە ژەڵێ چی تەوار وە بەو مناڵە ئازیزە بیرم کەوتەوە کە وتی باسی خەوی کرد ڕاستە پێویستە ئێمە زوو بخەوین بڵێ بۆ بۆچی بە تایبەتی لەم وەرزەیە چی بۆ لە قوتابخانە دوا نەکەوی بۆی لە قوتابخانە دوا نەکەوین ئێ باشە شتێکم پێ بڵێن لە وەرزی پاییزا شەو درێژترە یان ڕۆژ؟ کێ ئەزانێ لە وەرزی با بزانین ئەمەی کە مایکەکەی پێیە تۆ ئەزانی لە وەرزی پاییزا شەو درێژترە یان ڕۆژ یاخود یەکسانن؟ بیڵێم ئەوەنەی تێبینی و کردبێ ئەم ماوەیە چۆنایی بووە ڕۆژ بیڵێم ئەڵێ ڕۆژ زیتەڵە با بزانین زیتەڵا ئەدی با بزانین ئەوانەی تر ئەڵێن چی باشە ئێ پرسیارێک باشە بچین بۆ دەست لای بەرز ئەوانەی تر کەنەوە. هاو- ئینە با بزانین ئێ، بیە بە لاس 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 تۆ بووی ئێ باش ئێ تۆڵی شەو درێژترە یان ڕۆژ شەو شەو ئادی بیە بە سانیش شەو درێژترە یان ڕۆژ شەو شەو ئەی تینا ئەڵێ چی شەو شەو زیتەڵە کامیانە من ئەڵێم هەردووکی منیش واتە ئەڵێم هەردووکی. یەکسانن. هەردووکی شەو و ڕۆژ یەکسانن وەکو یەکن واتە ئەگەر جیاوازیشیان نەبێت جیاوازیەکی زۆر کەمیان هەیە بۆیە پێویستە مناڵان مناڵان زوو بخەون لە شەوانە کاتژمێر نۆ بۆ دە بخەون زۆر باشە لەبەرەوەی بە تەواوەتی پشوو ئەیەن و بۆ بەیانی لە کاتی خۆیان هەڵەسن بۆ قوتابخانە و هیچ کێشەیەکیان نابێ ئەزانی زۆر ناشرینە تەوار کە مامۆسا وانە و پێ بڵێ تۆ شەروە بکەی باوێشک بیتەوە زۆر ڕاستە ئەکرێ باوێشک بی خۆشی تەرکیزت پێ ناکرێ زیتەڵە ناتوانانی زیاتر ئاگات لە مامۆستاکەت بێ بیر لە زۆر ڕاستە ئەبێ بخەوی ئاوە کەس لە قوتابخانە خەوی لێکەوتووە؟ تۆ خەوت لێکەوتووە؟ ئەتوانین بۆمان باسکەی تینە بیە بەم هاوڕێمان باشە بیە بەلاز دواتر با بیا بەم ستێم بۆ لای ستێم بۆ لای تۆش باش زۆرم خەوە لەوێ خۆی شەش دەرسمان هەیە باشە لەوە شەش دەرسەکەشە کە مامۆسا ئەڵێ کە ئەڵێ بڕۆ کتێبەکان یەکێک کتێبی پێ نییە کە ئەڕۆ ئەو هێنە شتەکانە پێنێت و یەتەوە کتێبێنێ لەگەڵ ئەوەیە هیلاکە بی کە ئەڕۆی هیلاکەوی ڕاستە لە ڕۆشنەکە شا هیلاکە بیەوەنە بە پێوابی جا دوایەوەم ئەگەر تەوێ بڕۆی بۆ حانوت لە قادما ڕۆیتە خوارە تۆزە هیلاکە بی. ئەی کاتی پشووتان نییە بۆ ئەوەی کە لە کاتی پشۆکەیا خواردن بخۆی شتێ بخۆی وزە و بۆ بگەڕێتەوە؟ ئەوەی تیانە بەس من لە مەکتەبێک بووم هی ئینگلیزی بوو باشە هەموو جارێک سەعاتێک ئەمرین خواردن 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 تەخوارد بەڵێ هەر بژیت ئەی بزانین دیە دیە تۆ خەو لێ کەوتووە لە قوتابخانە؟ بەڵێ لە دەرسی زانستا بووین ئینجا ئەو کاتە لە پۆلی سێ بووم ئێستا لە شەشم خەوم لێ کەوت ئینجا زۆر گەرم بوو ژوورەکە لە پڕ فێنک بوو کە ئاوڕم مایەوە مامۆستا بە کتێبەکە ئاوای لێ کردم ئیتر وتم ببورە مامۆستا ئیتر تۆزێ تووڕە بوو بەس دوایی ئامۆژگاری کردم وتی ئەبێ شەوان زوو بخەویت تەلەفۆن بۆ دایک دەگەم شەوانە ئەگەر نەخەوتبی دەرەجەو لێشکێن باشە ئەو شەوە زوو نەخەوتبووی یان چی؟ وەڵای ئەو شەوە زوو نەخەوتم میوانمان هەبوو تقریبا دوانزەی شەو خەوتم بۆ بەیانیەکەش باوک ئەی هاوار زیتەڵە تۆ سعات چەنە خەوی من شەوان نۆ تا نۆ نیو خەوم لێکەوێ چییە؟ هەر بەڕاستی هەر بەڕاستی نۆ نیو گاڵتەو ئەفێ من لەگەڵەکەم. ئاگادارم. نۆ منیش ئێستا وام زیتەڵە وەکو تۆ زۆر خەوم. ئەی چۆن؟ تا- من حەزم لە هەموو وانەکانە ئێ، حەزم لە وانەی هونەرە لە وەرزشە لە بیرکاری لە کوردی ئەزانن بۆ؟ لەبەرئەوەی هەر وانە و تایبەتمەندی خۆی هەیە بۆ بۆ سینەم نمونە بۆلاتان. وانەی بیرکاری فێری ژماردن و ئێ، ئەو شتانەمانەکە وانەی کوردی زمانی دایکە زمانێکە کە پێویستە ئێمە بیپارێزین تەوار بەڵێ زیتەڵە باشە پرسیارێ لە تۆ لەو مناڵانەشەکەم باشە بزانم مناڵەکان ئەزانن چ ئاژەڵێک بە سمبولی وەرزی پاییز دارێ ئەم ئاژەڵانە بزانن کامیانە کەواتە یەکی ئاسک. ئاژەڵێکمان پێ بڵێن ئەوە زیتەڵەوتی ئاسک ژیشک زیتەڵە ڕێوی باشە سمۆرە کامیان چونکە ورچی ڕێوی تیا لە نەبوو لە لە کوێ ورچ بەفرا ورچیش خۆی بێ ماخوا شارێتەوە. بەم گەرمایە زیتەڵە ئەم هاوڕێمان ئەڵێ ئێ ڕێوی لە بەفرا خۆی شارێتەوە. ڕێوی لە بەفرا خۆی شارێتەوە ڕێویش یەکێکە لە سمبولەکانی پاییز چونکە وردە وردە بەرەو ئێ زستان ئەڕۆین چیتر چیتر یەک یەک بیەم بە هاوڕێکە و یەک گیاندارە یەک بە یەک بۆ سمبولدارێ کەروێشک. کەروێشک کەروێشکی باش. تیا نەبوو کەروێشکی تیا بوو سمۆرە ڕێوی سمۆرە. ژیشک ئاسک تۆڵەی کامیانە لەوانەی کە زیتەڵە وتی ناڵێم چەقەڵیشی تیا نییە چەقەڵ ژیشک ژیشک بۆچی ژیشک چونکە گەڵاکانە لەبەرئەوەی- کاتە سەر ژیشکەکەی دواترە ڕوا خۆیە شارێتەوە ژیشک لە ناو گەڵایە وا ڕاستە بیە بە ڕەهەندیش ئەی ناوی چی بوو؟ ناوی ئاژەڵەکە و بیرچەوە با زیتەڵە پێمان بڵێ ئاسک. زیتەڵە سمۆرە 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 بۆچی سمۆرە لەبەر گوێز و ئینجا دار پشتەکانیش. کەواتە لەم وەرزەیە. وردە وردە وەرزی ئەوەیە کە گوێزەکان بتەکێن و دواتر بوەرێ وایە؟ ئێ کەواتە سمۆرەش بۆیە. پێتان بڵێم سمۆرە لەم وەرزەیا چیەکە؟ ئاڵێ ئی زلزل بشارەوە بیخا کونی دارەوە بزان ئەزان مەبەسی لە چییە؟ با هانا پێمان بڵێ. ئەفەرین یەک چەپڵەی خەیمی بۆ لێ بەر هەر بژی باشە باشە بزانین کێ زانێ گۆرانی سمۆرەمان بۆ بڵێ ئادەی بیە بە سان بۆسە بۆسە مایکەکە وەرگرە. مایکەکەی بەرێتەوە یاڵا ئەی سمۆرەی دارەوان. دارەوان زۆر خۆشە بۆ بۆ زستان. چەپڵەکانتان. ئی زلزل فشارەوە وە. بیخەرە کونی دارەوە. دارەوە دانێکی تریش ئەزانم زۆر باشە ئەدی ئەفەرین دانێکی تریشمان بۆ بڵێ سان سمۆرە کلکی زەردە چای جوان و بە خێرا بێگەردە چەپڵە لێبین ئێ، چای بێ جوان و پشتی بێگەردە بۆرە وریایە و فێڵی وریایە و- زۆرە زۆرە. ئێ، وریایە و ئێ، فێڵی زۆرە فێڵی زۆرە بەدای تیژ گازەگرێ ئەتوانێ ئێسقانیش ببڕێ هەر بژی ئەفەرین یەک زۆر چەپڵەی باش بەهێزی بۆ لێ بەر با بزانین تینا بیە بە تینا من ئەڵێم پاندا تۆڵەی پاندا بەڵێ. پاندا چ ڕەنە بزانم ئەزانی سپی و سوور و شین. ئێ، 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 من سپی و دانێکم ڕەش. بینی لە بازاڕ سوور و شین سپی و ڕەش پاندا لە بازاڕا هەیە ڕاستەکە باشە ئێ، تەوار بەڵێ پرسیارێکی تر لە تۆ لە مناڵەکانەکەمەوە دووبارە باشە ئەو میوانەی کە تایبەتن بە وەرزی پاییز چین؟ ڕاوەستا ڕاوەستا با بیڵێم بۆسە با پرسیارەکەی بکە زۆری پەلە بوو کەوتە هەرمێ خواردن هەنجیر باشە ترێ پرتەقاڵ هەنار هەرمێ سێو یەک میوەیان. یەکی یەک میوەمان پێ بڵێن زیتەڵە؟ یەک میوە لەمانە تایبەتە بە وەرزی پاییز کامیانە؟ باشە با لە لاریسا پرسین سان هین لاس مایکەکەمان بیتێ لاریسە تۆڵی چی میوەیەک؟ پرتەقاڵ. پرتەقاڵ بۆچی پرتەقاڵ؟ چونکە ڕەنگی پرتەقاڵیە تامیشی خۆشە پرتەقاڵ وایە؟ لالەنگی و پرتەقاڵ وایە میوەیەکی پاییزەن چی میوەیەکی تریش؟ نا پاییزە نین هەڵەیە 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 ئەڵێ هەڵەیە دەی میوەیەکم پێ بڵێن ئەم وتی پرتەقاڵ زیتەڵە پرتەقاڵ نییە بیڵێم پرتەقاڵ نییە لێکێکی تر بپرسین لێکێکی تر بپرسە با بزانین لە سام پرسین سێوی مزر نەخێر نا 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 بۆسە بۆسە نەخێر سێوی مزریش نییە سێوی مزریش نییە من بیڵم زیتەڵە با من ترێ ترێ نا هەنارە ئافرین یەک چەپڵی بێز بۆ تەوار ئینجا بۆ خۆتان دەی بەڵام زۆر سپاستان بەڵام تەواری هاوڕێم بەڵام زیتەڵە لەگەڵ ئەوەشا کە ئێستا بەهۆی تەکنەلۆجیا و هەروەها بیتی پلاستیکیمان هەیە بۆیە چواروەرزە ئەو میوانەی کە ئەمانەوێ ئەتوانین دەستمان بکەێ ئەکاتە لاریساش تا ڕادەیەک ڕاستی کرد ئەتوانێت پرتەقاڵ بخوا چونکە پرتەقاڵ یان هەج میوەیە کە بتەوێ بەهۆی بیتی پلاستیکی بیتی پلاستیکیەوە کە بۆمان بەرهەم ئەهێنن ئەتوانن دەستان بکەن ڕاستە تەوار بەڵام ئێمە لەم حاڵەتەیە ئەتوانی قسە لەسەر وڵاتی خۆمان بکەین بۆ نمونە ئێسا لە وڵاتی خۆمانە وەرزی پاییزە لەوانەیە لە وڵاتێکی ترا وەرزی بەهار بێ لە وڵاتێکی تر ئاوایە لەبەرەوەی وڵاتەکان چونکە بە چواردەوری گۆی زەویەوەن لە گۆڕانە لای ئێمە وەرزێکە لە وڵاتێکی تر وەرزێکە لەبەر ئەوە ئەو وڵاتانەی بۆ نمونە ئەگەر لێرە وەرزی پاییز بێت لە وڵاتێک وەرزی بەهارە بۆیە ئێمە ئەتوانین میوەی ئەوانمان بۆ بێ میوەی خۆشمان بنێرین بۆ وڵاتانە وایە ڕاستە لەگەڵ ئەو شازیتەڵا لە وەرزی پاییزە من بینیمە میوەکان وشکەکان کاتێ کە تەماتە لە وەرزی پاییزا وشکەکەن دواتر لە زستانە بەکاریهێنەوە ئێوە ماڵۆتان وای کردووە ئەویان کردووە ئەدی با بزانین لارسا سامبیە بە لارسا بزانین ئەڵێ چی ئێوە ماڵەوەتان میوەکانی وشک کردووەتەوە بینی بێت یان هاوکاری ماڵەوەت کردبێ بەڵێ چۆنایی وشکەکەن هەر قاسیەکان و دایانن لەبەر خۆر. لەبەر خۆر دواتر وشکە بێت هەڵیەگرن لە وەرزی زستانە بەکاریەنەوە ئەیخۆن تامی خۆشە ئەڵێن تامی زۆر زۆر خۆشە وایە؟ تۆ خواردوتە؟ بەڵێ. کەی تر؟ بە تایبەتی کیویەکەی کیوی وەی کێوی ڕاستە میوەی وشکراویش زۆر خۆشە دەماوی کرد. ئەزانی با بین بەم هاوڕێمان بێ بەو شلیکیش لە پاییزا هەیە. شلیک تۆ حەزت لە شلیکە شلیک. وایە زۆر. شلیک زەردە یان پرتەقاڵیە؟ سوورە. سوورە؟ سوورە ئافەرین. باشە با میوەیەکی تر لێ بپرسم هەنار چ ڕەنە؟ هەنار سوورە. ئەی شیرینە یان ترشە؟ شیرینە یان ترشە ڕاستەکە. هەردووکیانە. ئافەرین هەردووکیە ناری ترش و شیرین. بەڕای من شیرینەکان خۆشە. ئەی خوێی پێواکەی؟ ئەی کەمە ناو کوڕە قاپێکەوە دەتەوار دواتر بەسە خۆم- دەم ماوی کرد. ڕاستە دواتر پێکەوە ڕۆین هەنارە خۆی نەگەر دەستمان کەوە باشە. باشە پرسیارێکی تر. با پرسیارێکی ترمان لێ بکا زیتەڵە. لە وەرزی پاییزا ئەبێ ئێمە مەلە بکەین یان نا؟ مەبەستم ئەوەیە لە مەلەوانگە نا ها بۆ نمونە لە چەم و ڕووبارەکانە ئەبێ مەلە بکەین. سان زۆر وای کرد با بیم بەسان ئادی بزانین سان ئەڵێ چی. نەخێر لەبەری سەرمامان ئەبێ لە کاتی پاییزا. ئافەرین ئافەرین سەرمامان ئەبێ دوایی قورگمان یەتەوە یەک و قسەمان بۆ ناکرێ و کاتە چیمان لێیە؟ نەخۆشەکەوین. نەخۆشەکەوین زۆر ڕاستە. زۆر ڕاستە با بزانین تینا ئەڵێ چی؟ دوایی لەسەر جێگا ئەکەین ئەبێ بچین بۆ نەخۆشخانە. ئافەرین هەر بژی دواتریش چیمان لێیە؟ لە قوتابخانە دواکەوین وایە؟ ڕاستە. ئێ چیتر؟ چیتر کێ بوو لە هاوڕێکانمان بەڵێنی پێیان بەس با سەرتا بچینە لای لاز. بەڵێنی چی مامۆستا؟ بەڵێنی چی؟ یەکێک لە هاوڕێکانمان بەڵێنی پێیام کە وتی مەتەڵ و نوکتە و بۆ گێڕمەوە کێ بوو؟ تۆ بووی؟ بەس با سەرەتا تۆ مەتەڵ و نوکتە ناتوانانی بۆمان بگێڕیتەوە بۆمان باس کەی؟ مامۆستا من ئەها با لای ئەو بڕێ. باشە با بزانین هانا ئەڵێ چی؟ گۆرانی head shoulder knees and toes. ئێ باش بەس ئەبێ بە جوڵەوە بۆمان بکەی ئەتوانی؟ بەڵێ. باش دەی هەستە سەر پێ بزانین. head shoulder knees and toes knees and toe I am بۆسە باش تێ ئەوەم بکەین. زانی و گۆرانیەکە ئەڵێ تو تورورورو. زۆر چاکە باش تێ بکەین کە ئەم وتی head shoulder knees and toes ئەتوانن دەست بەن لە head و shoulder و زانم ئەتوانن؟ باشە با پێکەوە بیکەین یاک دوو سێ زیتەڵە تۆش. دەی. head shoulder knees and toe knees and toe ئێ. head shoulder knees and toe knees and toe eye and Z and mouth and nose head shoulder knees and toe knees and toe. knees and toes هەر بژیت ئافەرین. با بیم بەم هاوڕێشمان مایکەکەمان سێمە لای تۆش نا بیە بەم نا بیە بەم هاوڕێمان وێنە وێنە چۆنی باشی تۆزێ بێدەنی گۆرانیەکمان بۆ بڵێ توانی نوکتەیە گۆرانیە مەتەڵێ شتێک مەتەڵێک ئەزانم. دەی باشە مەتەڵێکمان بۆ باسەکە گۆگرن. دەی. پیاوێکە ڕوا بۆ حەمام مێروولەیەکیش لەگەڵی ئەڕوا دوای بۆ نایەتە دەر مێروولەکە پیاوەکە ئەڕوا. مێروولەکە بۆ نایەتە دەرەوە؟ ئا. قاچی سەری زلە؟ نا. ئەی تەوار؟ تۆ بڵێی چی بێ زیتەڵە تۆی زانی؟ سەری زلە؟ سەری زلە نا ئەدی بێ بە ڕەهەند بزانین ڕەهەند دەزانێ؟ من سابوونەکە نووساوە. وایە وێنە؟ بە سابوونەکەەوە نووسابوو کێ دەتوانێ نوکتەمان بۆ باسکای مەتەڵ ئادەی بیە بە لاریسە تەلەڤیزیۆنێک لە دووری سە مەترەوە کەوێتە خوارەوە بۆچی ناشکێت؟ ئه لەو شانسەوەی من بوایە بوو بەخوا. تەلەفیزیۆنێک لە دووری سە مەترەوە ئەکەوێتە خوارەوە بەڵام ناشکێ بۆچی؟ منیش مەتەڵێک ئەزانم. کێ ئەزانێ بۆچی ناشکێ؟ ئاسنە. ئاسنە لە بڕۆی نەکەوتۆتە خوارەوە؟ من ئەڵێم کەوتۆتە خوارەوە. ئادی بیێرەوە بە ڕەهەند. نایلۆنە؟ ناوی چی بوو ئەمەی لەسەرەوە نازانم هەڵیان وەک نەرمە و شت وایە. ئەکەوێتە سەر ئیسفنج؟ ئا. بیە بە لاس؟ ئەکەوێتە سەر trampoline ئەوەی کە jump ی لەسەرە ئا ئەوەی کە بازی لەسەی کێی ترەزانێ؟ ئەها ئەو هینانی کاتە ئەها کاتێ شتێ داواکەی ئیتر ها بوونە مناریە داواکەی لە وڵاتێکی تر ئەوڵێ پوپ پوپ لەواچە یەک دنیان بۆ پێ کردبێ لەگەڵ ئیسفنج اینجا فڕیان نابێ ئەڵێ ئەوەش نییە ئادی بیە بەسان لانێ سان بزانێ بزانی نێزانێ لەبەرەوەی کە گرتویانەتەوە. با خۆی پێمان بڵێ زۆر قورس بوو. لەسەر فلیمی هندیە. باشە دیە بە دیە بزانین دیە چیمان بۆ باسەکە مەتەڵێکە لێ یاد پرسم دەی باشە هەچ پرسیارێکم لێ کردی بە غەڵەت جواب مەرەوە بەڕاستی جواب مێرەوە من باشە بابی کەیم زانین چیە بێ ئێ ناوت چییە؟ زیتەڵە تەمەنت چەنە؟ شەش ساڵ لە مەکتەبی؟ بەڵێ لە پۆلی چەنی؟ یەک چۆن پرسیارم لێ کردی؟ حەوت تاو برد بردمەوە چەپڵەکانتان یەک چەپڵەی بۆ لێیان ئافەرین کێی تر دەستان خۆش ئافەرین دەوار بەڵێ ئەی با بزانین بزانین زیتەڵا مناڵەکانمان چی گوێگرن. ئێ، چ خولیایەکیان هەیە پێیان خۆشە کە گەورە بوون ببن بە چی ئێ، دواتریش یەکی گۆرانیەکمان بۆ بڵێن باشە باشە دەی. کەواتە با لە ڕەهن تۆ دەست پێ بکەین تۆ خولیاتە ببی بەچی کە گەورە بوو یان حەزەکەی ببی بەچی لە داهاتووە دکتۆر دکتۆر بۆچی دکتۆر بۆ ئیشی جیازوانە حەزم لە ئیشی جیازوانێ بۆ خەڵکی ئەتوانی گۆرانیەکمان بۆ بڵێی گۆرانی مەختە بەڵم قوتابی ژیر ئێم قوتابی ژیر ئێمە قوتابی ژیری خاون خۆش بیری شاگرتی ڕێ و ناکی وێنەی بەرز و پاکی غام و کتێب و دەفتەر هەر سێ دەخەینە سەر سەر پێی فێر دەبین زانست ڕەوشت و جوانی مامۆستا ڕێبەرمان فەرمانی لەسەر سەرمانی تر دەبێ بخوێنین نەزانین لەبن بێنین حەمە داریا. ئافەرم ئافەرین، زۆر خێرا وتت ئافەرین. هەر بژیت زۆر باشە با هاوڕێی بچینە لای دواترمان. هانا بۆستن دواتر ئێمە لای ئێوە هانا تۆ پێت خۆشە کە گەورە بی ببی بەچی ئەندازیار ئەندازیار ئەندازیاری چی؟ ئەندازیارە بچکۆلەکە لە چی لە لە دروستەکەم کۆشک و تەلار تەواو، بیرم خۆیەتی. چۆوە. هەر بژی تۆ گۆرانی ئازانی بەڵێ. ئەتوانین بۆمان بڵێ یان گۆرانیەکی ترمان پێ بۆ بڵێ کە خۆت پێ- پێت خۆشە قوتابخانم باشە دەی قوتابخانە زۆر خۆشە مەڵبەندی بیر و هۆشە چەپەکان دەیپارێز دووبارە. باخچەکەی دەرگا دەرگا و- شوشە و پەنجەرەی قوتابخانە گشت کاتێ ڕووناکیمان دەداتێ فێرمان دە- فێرمان دەکا وریا بین وە تەنگانە ئازابین قوتابخانە زۆر خۆشە مەڵبەندی بیر و هۆشە. هەر بژیت زۆر باشە با بچینە لای لاس بۆستن دواتر ئێمە لای ئێوە تۆ پێت خۆشە کە گەورە بی ببی بەچی؟ ئەها ئەو ئەگە بزانێ و کەسانی کە سیباقێنەکەن بەس بە خشانەوە باشە باجی وەرگن بێجگە drifting بەڵێ drifting بەس ئەوە قورسە زۆر قورسە ڕاستە بەڵام تۆزێکیش خەتەر نییە ئەوە یاریەکی سەرکێشییە. سەرکێشییە وایە نا خەتەر ئەگەر خۆی یەکەم جار تەمرینە پێکەن ئینجا کە professional بووی لەگەڵ خەڵکی بەقوەتای. ئەو کاتە ڕێگە پێدان نەهێنێ کە تۆش بەشداری بکەی. بەس زۆر قورسە ئەبێ گەورەترە بێ وایە نابێ ئۆتۆماتیک بێ بێ گێر عادی بێ وایە. جا قاچ جارێ بێ بوم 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 ئەبێ ئاوا بکەی بوم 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 قاچ جوڵێ بەولا بەولا ئەولا زۆر قورسە. وایە. زۆر باشە ئەم ئارەزوویەکی جیاوازتری هەبوو با بچینە لای تینا. ئەی گۆرانیمان بۆ ناڵێ تەوار؟ گۆرانیمان بۆ ناڵێی لاس؟ نایزانێ. ئافەرین. من حەزم لێ ببم بە دکتۆر. دکتۆر دکتۆری چی؟ دکتۆری دان دکتۆری چاو دکتۆری ئێسک دکتۆری قورگ و لوت و گوێ دکتۆری دان دکتۆری دان باشە تۆ گرنگی بە دانەکانێ بەڵێ ڕۆژی چەند جاریان شۆیت دوو جار دوو جار هەر بژیت ئەی چۆن ئەیان شۆی ئاوا بۆ سەرەوە یان بۆ تەنیشت یان بە بازنەیی بە زۆر زۆر ئەیشۆم ئەبێ بە بازنەی مناڵەکان دانتان بشۆن بەم شێوەیە ڕاستە جا زمانیشتان بشۆن دواتر پەتیش بەکاربێنن. ڕاستە واتە بە گۆشەی 45 بێ دانەکانمان بشۆین هەر بژی گۆرانیەکمان بۆ ئەڵێیت؟ بەڵێ بەڵسی مەکتەبە. دەی با گوێ ئاواتی منداڵان، ئێمە منداڵی جوانین، نەوەی داهاتووین، زۆر حەزمان لە خوێندنە، لە ژیان و پێشکەوتنە، دەبێت چاودێریمان بکەن، مافەکانمان دابین بکەن، گوێمان لێ بگرن، ڕامان وەربگرن، ئازاد بین لە هاتوچۆ، لە خوێندن و گفتوگۆ، پێویستە قوتابخانە و نەخۆشخانەمان هەبێت، دان بە کاری گرابان پێ بکەن، دەبێت بێ جیاوازی ئایین و زمان بە تەبایی لە وڵاتی خۆماندا بژین. هەر ئافەرین، هەر بژی بژی. زۆر باشە ئەی زیتەڵە بزانین ئەزانێ واتای ئەم گۆرانیەی چی بوو بۆ سانیە ملا دواتر. ئەی چۆن نازانم. واتای گۆرانیەکەت ئەزانی تینا؟ وتی فێرمانەکا تەبا بین، پێکەوە بین، هاوکاری یەکتری بکەین. واتاکەی زۆر جوان بوو. باشە بیە بەسان. من ئەگەر بمەوێ گەورە بم حەزەکەم ببم بە دکتۆر. دکتۆر دکتۆری چی؟ دکتۆری چاو. چاو. بڵم دان دان. دان؟ بەڵێ. دان باشە بزانین بۆچی پێت خۆشە بی بە دکتۆری دان؟ لەبەرەوەی کە حەزەکەم دانی خەڵک چاکەمەوە. خزمەتی مرۆڤایەتی کا خزمەتی مناڵان بکە وایە؟ خزمەتی مناڵان بکەی دواتر کە گەورە بووی؟ بەڵێ. هەر بژیت ئەی گۆرانیە زانی؟ بەڵێ. زیتەڵە زۆری حەز لە گۆرانیە گۆرانیەکی بۆ بڵێ. باشە بەسی مەکتەبە؟ ئێ باش. دەی. هەر هاتم زەنگی لێدا گرج و گۆڵ و زۆر خێرا دا ئەنیشم لاجێی خۆم مامۆستا چاوەڕێی تۆ گیان پڕ کەی لا بیر و هۆش مەستم کەی با میوەی خۆش میوەی خۆش و شادیە ژیانم پڕ ئازادیە. هەر بژیت دەست خۆش با بچینە لای لارسا بزانین ئەو حەزەکەی کە گەورە بووی لە دواڕۆژ تا ببی بەچی مامۆستا. مامۆستا هەر بژیت مامۆستای چ وانەیەک؟ وەرزش. وەرزش زۆر خۆشە وەرزش وایە؟ بۆچی حەزەکەی ببی بە مامۆستای وەرزش؟ خۆم هەر حەزم لە وەرزشش بوو. هەر بژیت دواتریش تۆش دەرسەڵیتەوە واناڵیتەوە بە مناڵەکان فێریانەکەی کە چۆن وەرزشکەن چۆن ڕاهێنانکەن زوو هەستن لە خەو نانی باش بخۆن وایە؟ بەڵێ. باشە تۆش گۆرانیەکمان بۆ بڵێ. لەسەر وەرزشە. لەسەر وەرزش. نەوەڵا هەوە نا. دەم نەیڵێم. با زیتەڵە بیڵێم؟ بڵێ یاڵە زیتەڵە. وەرزش وەرزش وەرزشە سوودمەندی جوانی لەشە دەست بۆ ڕاست دەست بۆ ڕاست دەست بۆ چەپ تۆپ هاتە لات بە تەپە تەپ تۆپ هاتە لات بە تەپ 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 تک تک خۆش بوو زۆریش دە چەپڵێکم بۆ لێ دێ ئافەرین هەر بژی با لارساش گۆرانەکەی خۆیمان پێ بڵێ ئاشتی ئاواتی گشتە خۆزگەی ورد و درشتە ئاشتی ئێمە جوانیە خۆشترین گۆرانیە ئاشتی ئەو سرودەیە خەڵکی پێ ئاسوودەیە ئاوازێکی بە جۆشە لە لای هەموومان خۆشە بە ئاشتی و بە ئازادی ژیم پڕە بێ لە شادی بە ئاشتی و بە ئازادی ژیم پڕە بێ لە شادی. هەر بژیت وێنە تۆ حەزەکەی کە گەورە بی ببی بە چی؟ مامۆستا. مامۆستا مامۆستای چ وانەیەک؟ بیرکاری. بیرکاری. زۆر باشە با بچینە لای دیە تۆ حەزەکەی کە گەورە بی ببی بەچی دواتر گۆرانێکی خۆشیشمان بۆ بڵێ. حەزەکەم یانی لێستا بڕۆم بۆ بەلجیکا بۆی لەوێ بخوێنم و لەوێ ببم بە دکتۆر. ئەبی بە دکتۆرێکی زۆر باش و ئەگەڕێیتەوە بۆ وڵاتەکەی خۆمان و خزمەتەکەی. ئیشەڵا. ئیشەڵا. گۆرانێکیشمان بۆ بڵێ. وەڵا نایزانم. نایزانی؟ بەڵێ. ئەی من ئەو گۆرانیەم وت ئەتوانی بۆمان بڵێیتەوە؟ قەینا کێشە نییە بێ بۆ هاوڕێمان تۆ حەزەکەی ببی بەچی دکتۆر دکتۆر زیتەڵە حەزەکا کە گەورە بێ ببێ بە دکتۆر بزانە بۆچی ئێ بۆچی حەزەکەی بی بە دکتۆر چکە چارەسەری خەڵکەکەم و خەڵکیش پارێزراوە بن ئەفەرین ئەوەنە خەڵکیش ئەوەنە خەڵکیش نەخۆش نەبێت و کۆرۆناکە کەمیش بێتەوە. هەر بژیت بیە بە هاوڕێکەت تۆ حەزەکەی ببی بەچی؟ حەزەکەم کە گەورە بم ببم بە ساڵۆن. ساڵۆن لە ساڵۆن ئیشکەی؟ بەڵێ. ئەی باشە بۆچی؟ بۆی کە قژی خەڵک ببڕی؟ بەڵێ. چیتر؟ نینۆکیان بۆ جوانەکەم قژیان بۆ جوانەکەم. ئێ مکیاجیشان بۆ ئەکەم. هەر بژیت بەس ئەوە بێت تۆزێ لە وێنەکێشانی شاباش بی واتە دەسی هونەری و هەبێ باشی لە وێنەیە زۆریش زۆریش حەز لە ڕەنگەکانە زۆر زۆر باشە هەر بژیت سەرکەوتوبی من ئەمڕۆ زۆر زۆر دڵخۆش بووم لەگەڵم مناڵانەیە لەبەرەوەی بەڕاستی زانیاری زۆر باشیان پێ بوو هەنێ زانیاریەیە کە بەڕاستی من نەمەزانی ئەمان توانیان پێمان ببەخشن و ئاستی زانیاری ئێمەش بەرزتر کەنەوە هەروەها گفتوگۆیەکی زۆر خۆشمان کرد لەسەر وەرزی پاییز و لەسەر قوتابخانە و خوێندنگاکان و ئەم شتانە بەڕاستی من زۆر زۆر دڵخۆش بووم هیچ شتێکی ترم نەماوە تەنیا مێ بڵێم زۆر سپاس بۆ ئێوە کە ئامادە بوون لەم بەرنامە جوانی ئێمەیە تەوار گیان بەڵێ. شتێکی تر ماوە؟ منیش پێم خۆشە لێرەوە ماڵاوایی لە مناڵەکانی هاوڕێمان کەم. بە هیوای کە کاتێکی خۆشتان بەسەر بردبێ لەگەڵ ئێمەیە و چەند مەتەڵ و نوکتێکمان لەگەڵ مناڵەکان ناوت بە هیوام ئێوەش کە دووبارە چەند زانیارێکی زیاترتان وەرگرتبێ و لەگەڵ مناڵەکانە پێم خۆشە surprise ێکیان پێ بڵێ مەزانن چییە؟ بیڵێم چەند دیار با زیتەڵە پێمان بڵێ زیتەڵە چییە؟ ئاها چەند دیارەکی بە نرخمان بۆ هاتووە کە کۆدۆمۆ بۆ ئەم مناڵە جوانانەی نردووە بەو هیوایم کە سوودی لێبین زۆر سوپاس بۆ کۆدۆمۆ کە سپۆنسەری بەرنمەکەی کردین و ئەو دیاریە جوانەی ئامادە کردو بۆ مناڵە ئازیزەکان. دەست خۆش بێ زۆر سپاس بۆ کۆدۆمۆش بۆ دابینکردنی ئەو دیاریە جوانانە بۆ مناڵەکانمان بە هیوای هەینیەکی خۆش و تا بەرنمەیەکی تر لەگەڵ زیتەڵەی هاوڕێم و کۆمەڵە مناڵێکی تر بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.